کامە ویلایەتە زەحمەتترین ناوی هەیە بۆ دەربڕین بە تایبەت لەلایەن پەنابەرانەوە؟ ویلایەتی کەنەریکەت ئەو ویلایەتە دەکەوێتە بەشی ڕۆژهەڵاتی ئەمریکا، دراوسەیە لەگەڵ ڕۆد ئایلەند و مەسەچوسێت و هەروەها نیویۆرک. ژمارەی دانیشتوانەکەی پێک دێت لە 3,600,000 کەس. پایتەختەکەی ناوی هارتفۆردە کەوا ژمارەی دانیشتوانەکەی 120,000 کەسی لێدەژێت. بەڵام گەورە شارەکە ناوی بریجپۆرتە کە نزیکی 151,000 کەس تێدا دەژێت. هاوشانی ویلایەتی مەسەچوسێت ئەو ویلایەتەش دووەم بەناوبانگترین زانکۆی تێدا، ئەویش ناوی یێڵە، یێڵ یونیڤەرسیتی. بۆ یەکەم جار دەستوری ئەمریکا لە ویلایەتە نووسرایەتەوە. ئەو ویلایەتە وەکو ناو نووسینەکەی دەنووسرێت کۆنێکتیکەت، بەڵام زۆر بە زەحمەت دەخوێنرێتەوە لەلایەن پەنابەرانەوە، ئەویش بە کەنەریکەت دەخوێنرێتەوە. هەمیشە بە برادەرەکانم دەڵێم وەکو ئەوەیە بڵێ کنارێکە کەوت، کەوتەکەش بکە لازێ هەولێرەێکی کەت، کەنەریکەت، ئەوە ئاسانتر دەخوێنرێتەوە. لە ڕیکەشوو هەواوە هاوینەکەی 22 پلەی سریە، بەڵام لە زستاندا دەبەزی بۆ 2.0. لە ڕووی سیاسیشەوە ویلایەتێکی شین پۆشە. تا ڤیدیۆشتر هەر شادمن.